سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکانی هاوڕێم، زۆر دڵخۆشم ئەمڕۆش لەگەڵ ماریای هاوڕێم گەڕاینەوە لاتان. سڵاو زیتەڵە گیان، سڵاو لێوەش مناڵانی هاوڕێم. هەروەکو زیتەڵەی هاوڕێم وتی زۆر زۆر دڵخۆشم ئەمڕۆ جارێکی تر گەڕاینەوە لاتان، بەو هیوایەم لەگەڵ مناڵانی هاوڕێم بەرنمەیەکی پڕ وزە و جوان پێشکەش بکەین. بۆ ئەمڕۆش کۆمەڵێ مناڵی هاوڕێمان بەشدارن بۆ پێشکەشکردنی بەرنامەی من دەتوانم. زیتەڵە، با بەرنامەکە و بڕگەکانی بۆ مناڵانی هاوڕێمان ڕوون بکەینەوە. زۆر باشە ماریا گیان، کەواتە ئێستا با دەست پێ بکەین. زۆر باشە. لەم بەرنمەیە هەر جارە و هەشت مناڵی ئازیز میوانی بەرنمەکەمانن کە ئەبن بە دوو گروپەوە، گروپی سوور لەگەڵ شین. ئێمە لێرە لەگەڵ ئێوە و هەردوو گروپەکەمان کاتێکی خۆش بەیەکەوە بەسەرەبەین. با زۆر لە چاوەڕوانیان نەتانێڵینەوە، ئێستاش با پێشوازی لە میوانەکانمان بکەین. زۆر باشە زیتەڵە، ئێستاش پێشوازی لە گروپی شین ئەکەین. فەرموون. گروپی شین فەرموون. بەخێر بێن. چەپڵەیەکی قایمیان بۆ لێبەن. چەپڵەیەکی قایم. هەر بژی. هەر بژی، بەخێر بێن. گروپی سوور فەرمونون وەرنە دەرەوە. چەپڵەیەکی قایم بۆ گروپی سوور. بەخێر بێن. بەخێر بێن. بەخێر بێن، ئێمە زۆر دڵخۆشین کە ئەمڕۆ ئێوەمان لەگەڵە، بۆ هیوایم بتوانین بەرنامەیەکی پڕ وزە و جوان پێشکەش بکەین. زۆر باشە ماریا گیان، ئێساش با بچینە لای گروپەکان و خۆیان بناسێن. گروپی سوور فەرموو خۆتان بناسێنن. ئەژی ئیسماعیل، پۆلی شەش، مەکتەبی کانی. بەخێر بێ ئەژی گیان. هەنا بەرزان، هەنا بەرزان، قوتابخانەی کانی، پۆلی شەش. بەخێر بێی دادە هەنا. شار شاخوان، پۆلی شەش، مەکتەبی کانی. هەر بژی کاکە شار. ژارین شۆڕش، پۆلی شەش، قوتابخانەی کانی. ژارین گیان بەخێر بێن. زۆر دڵخۆشین کە ئەمڕۆ ئێوەمان لەگەڵە. ئێستاش با بچین بۆ لای گروپی شین خۆیان بناسێنن. فەرموون. ئەرتکاز ڕزگار، پۆلی شەش، قوتابخانەی کانی. هەر بژی بەخێر بێی کاکە ئەرتکاز، بەخێر بێی. هاژۆ کازم، پۆلی شەش، قوتابخانەی کانی. ئاژی گیان بەخێر بی. داریاس خەبات، پۆلی شەش، لە قوتابخانەی کانی. هەر بژی. مەیل سەرکەوت، پۆلی شەش، لە قوتابخانەی کانی. بەخێر بێی مەیل گیان. یار چەپڵێک قایم بۆ خۆتان. چەپڵێک بۆ خۆتان. کەواتە با ئێستا بەرنامەکە و بڕگەکانی بەرنامەکە بۆ هاوڕێکانمان و بینەرانیش ڕوون بکەینەوە. ئێمە لەم بەرنمەیە کۆمەڵێک بڕگەمان هەیە کە ئەتوانین لەم پشووی هاوینەیە سوودی لێ ببینین و کاتێکی خۆشیش بەسەر بەرین. بڕگە یەکەمی بەرنمەکەمان چەند پرسیارێک لە خۆگرێ کە زانیاری گشتین و هەنێکیش لە پرسیارەکان بابەتەکانی قوتابخانەن. پێکهاتووە لە هەشت پرسیار، هەر گروپە و چوار پرسیاری لێکرێ، هەر پرسیارێکیش یەک نمرەی لەسەرە. بڕگەی دووەمی بەرنامەکە پێکهاتووە لە چوار یاری کە ئەم یاریانە پێویستیان بە تێڕامانێکی ورد هەیە و پێویستە زۆر بە وریاییەوە یاریەکان ئەنجام بەی، هەر یاری و یەک نمرەشی لەسەرە. بڕگەی کۆتاییمان یاریە وەرزشیەکانە کە ئەوانیش لە چوار یاری خۆش پێکهاتووە، ئەو یاریانەمان بۆ هەڵبژاردوون کە بە تەواوەتی لە ڕووی پاراستنی مناڵەوە گونجاوە، هیچ زیان و ماندووبوونێکی تیا نییە. ئەم برگەیەشمان هەر یاریەک و یەک خاڵی لەسەر تۆمارەکرێ. زۆر باشە زیتەڵە. مناڵەکان ئێوە ئامادەن دەست بکەین بە بەرنامەکەمان؟ ئامادەن؟ کەواتە با دەست پێ بکەین. زۆر باشە. ئێستاش ئەچین بۆ لای گروپی شین بۆ ئەوەی پرسیاری یەکەمیان لێ بکەین. پرسیاری یەکەم، ڕۆژئاوای کوردستان ئەکەوێتە چ وڵاتێکەوە؟ هەڵبژاردنەکان ئێران، ئێراق، سووریا. ئەتوانن بە هەمووتان بیری لێ بکەنەوە وەڵامی پرسیارەکە بەنەوە. ڕۆژاوای کوردستان. زۆر باشە. بیرکەنەوە. جارێکی تریش بۆتان بخوێنێتەوە. جارێکی تر بخوێنمەوە. ڕۆژئاوای کوردستان ئەکەوێتە چ وڵاتێکەوە؟ ئێران، عێراق، سووریا. مایکەکە بەدەستانەوە بگرن. دەی. سووریا. سووریا. زۆر ڕاستە. ئافەرین، هەر بژی. چەپڵێکی قایم بۆ هەر خۆتان. بژی. چەپڵێک بۆ گروپی شین. کەواتە ئێستا من خاڵێک بۆ گروپی شین تۆمارەکەم. ئێ گروپی سوور خۆتان ئامادە کردووە پرسیارتان لێ بکەم؟ باشە. مایکەکە بگرن بەدەستانەوە. پرسیارەکەی ئێوە ئەڵێ پایتەختی هەرێمی کوردستان کوێیە؟ دهۆک، هەولێر، سلێمانی. هەولێر. هەولێر. هەر بژی. ئافەرین چەپڵێکی خۆی بۆ خۆتان. با خاڵێکیش بۆ گروپی سوور تۆمار بکەین. زۆر باشە. پرسیاری دووەم. ئەو ئاژەڵە ناوی چییە کە ناتوانێت باز بدات؟ کەنغەر، شێر، فیل. فیل. هەر بژی. ئافەرین. زۆر باشە. لەبەرەوەی زۆر کەڵەوە وایە. ئافەرین. زۆر ڕاستە زیتەڵە. گروپی سوور. پرسیارەکەی ئەواڵێ ئەو گیاندارە ناوی چییە کە بۆتە هۆکاری زۆربوونی دارستانەکان واتە دارەکانی دارستانەکە ژمارەیان زۆر بووە بەهۆی گیاندارێکەوە سمۆرە کەروێشک شێر. سمۆرە. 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 ئەی ئافەرین چەپڵێکی قایم بۆ خۆتە. هەر بژی. با هۆکارەکەشیان پێ بڵێ ماریا. زۆر باشە زیتەڵە. ئەزانن بۆچی؟ هۆکارەکەشیان پێ بڵێ. لەبەر ئەوەی سمۆرە بەڕوو، گوێز، ئەم شتانە کۆکاتەوە و ئەیشارێتەوە لە زەویەکە، بەڵام دوایی بیری ئەچێتەوە لە کوێ شاردوویەتیەوە، بەهۆی ئەوەوە بەڕوو و گوێز و شتەکانیش بۆ خۆیان ئەڕوێن و دارستانەکان و پاوانەکان زۆر ئەبن. تێگەیشتن؟ ئافەرین، کەواتە خاڵێک بۆ هەردوو لایەن. زۆر باشە زیتەڵە. پرسیاری سێیەم، چ بەشێکی جەستەی مرۆڤ پاڵ بە خوێنەوە دەنێت بۆ هەموو بەشەکانی تری جەستە؟ دڵ، مێشک. خۆ نەیەش بیخوێنیتەوە. خۆ نەیەش هەڵبژاردنەکان بخوێنەوە. ئافەرین، هەر بژی. چەپڵێکی قایم بۆ خۆتە. کەواتە با خاڵێکیان بۆ تۆمار بکەم. گروپی سوور پرسیارەکەی ئێوەش ئەڵێ چ بەشێکی جەستەی مرۆڤ کاری هەواگۆڕکێیە؟ گەدە، گورچیلە، سییەکان. سیەکان. سیەکان چەپڵێ بۆ خۆیان. چەپڵێک بۆ گروپی سوور. خاڵێکیشیان بۆ تۆمارکە. خاڵێکیشیان بۆ تۆمارەکەم. دەستان خۆش. زۆر پرسیاری- نەزانی مناڵەکانی ئەو ڕێبان. زۆر ڕاستە زیتەڵە. ئەی ئافەرین. وەڵامی هەموو پرسیارەکانیان زانی خۆ. یەکسەر وەڵامیشیان نایەوە. هەر بژی. ئەی ئافەرین. پرسیاری چوارەم، وەرزشی کۆنگفۆ بۆ یەکەم جار لە چ وڵاتێک سەری هەڵداوە؟ ئەمریکا، چین، ڕووسیا. چین. هەی ئافەرین، هەر بژی. ئافەرم. دەستان خۆش. گروپی سوور با پرسیارەکە لێوەش بکەین. ئەڵێ وەرزشی زۆرانبازی گا گاتان بینیوە؟ ئەی مشکتان بینیوە؟ لە کوێ مشکتان بینیوە؟ وەرزشی زۆرانبازی گا ساڵانە لە چ وڵاتێک ئەکرێت؟ عێراق، فەڕەنسا، ئیسپانیا. ئیسپانیا. ئیسپانیا ئافەرین دەستان خۆش هەر بژی زۆر باش زۆر لێهاتوو بوون مناڵەکانمان زیتەڵە بە دڵنیاییەوە وایە هەردوو کۆمەڵەکە زۆر سەرکەوتوو بوون ماریا گیان بەڵێ زیتەڵە چینە لای بڕگەکانی تر و بڕگەی دووەمی بەرنامەکەمان زۆر باشە زیتەڵە مناڵەکان ئێوە ئامادەن؟ بەڵێ. کەواتە با بچین بۆ لای یارییەکانی بڕگەی دووەممان. هەر یاریەک لە هەر کۆمەڵێک بە یەک جار ئەنجامەدرێ و هەر یاریەکیش لە هەر کۆمەڵێک تەنها یەک کەس ئەنجامیەیە. تێگەشتن؟ زۆر باشە زیتەڵا گیان یاری یەکەمیان بۆ باسەکەی باشە مناڵەکان یاری یەکەمان یاری ڕێخستنی ڕەنگەکانە ئەو یاریەکە لە پێش مێزەکە داراوە ئەم یاریە چوار ریستۆپ و کۆمەڵێ ڕەنگی تێکەڵاومانەیە پێویستە لەسەر ئێوە بە زووترین کات ڕەنگەکان ڕێک بخەن باشە تێگەیشتن؟ کەواتە ماریا من لە گروپی سوور کەسێ هەڵەبژێرم تۆش لە گروپی شین کەسێک هەڵبژێرە. زۆر باشە زیتەڵە گیان. گروپی سوور ئەژی وەرە ئێرە. چەپڵێکی قایم بۆ ئەژی. هەر بژی بەخێر بێ. بەخێر بێ ئەژی گیان. گروپی شین ئارتیکاس. چەپڵێ بۆ ئارتیکاس. چەپڵێ بۆ ئارتیکاس. هەر بژی. زیتەڵە شتێکمان بیرچووە. چییە؟ ناچی یاریەکانیان بۆ ڕوونکەیتەوە؟ بۆیان ڕوون بکەمەوە زیتەڵە؟ ئا بڕۆ هاوکاریشیان بکە گەر پێویست. زۆر باشە. زۆر باشە هاوڕێکانم، هەر وەکو زیتەڵەی هاوڕێم وتی پێویستە ئێوە ئەم ڕەنگانە ڕێک بخەن، بەڵام مەرجێکمان هەیە، نابێت لە یەک تۆپ زیاتر بەدەستەوە بێت. تێگەشتن؟ ئامادەن؟ زۆر باشە. ئامادەن؟ ماریا جان تۆ ئامادەی؟ من زۆر ئامادەم زیتەڵە. کەواتە با دەست پێ بکەین. یەک، دوو، سێ! ئارتیکاس! ئاژی! ئارتیکاس! ئاژی! ئارتیکاس! ئاژی! دەی هاوار کە! هەر بژی! ئاژی! ئارتیکاس! ئاژی! زیاتر ئاژی! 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 ئارتیکاس! ئارتیکاس! ئاژی! ئارتیکاس! ئاژی! ئاژی! دەی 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 بەردەوام بن! بەردەوام بن. ئافەرین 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 نەژی دەی ئافەرین ئارتیکاس دەی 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 ئاژی ئارتیکاس ئافەرین ئافەرین دەی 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 دەستان خۆش بەردەوام بن ئارتیکاس ئارتیکاس ئاژی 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 دەی ئەوەرکە ئافەرین ئاژی ئارتیکاس هەربژی دەی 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 ئافەرین. وازانم زۆر نزیکن لە بردنەوە. ئەوەنەیان نەماوە. ئافەرین دەی دەی. ئارتیکاس ئاژی ئاژی ئارتیکاس ئارتیکاس ئاژی ئافەرین. ئافەرم. هەر بژی. هەر بژی. چەپڵەیەک بۆ دەستان ئارتیکاس. خۆش. گروپی شین بوون بە خاوەنی خاڵێک. خاڵێک کەواتە با بچنەوە شوێنی خۆیان. کەواتە بگەڕێنەوە دەستان شوێنی خۆش بێت. خۆتان دەستان خۆش بێت. ئێستاش ئەچین بۆ لای یاری دووەممان. یاری دووەممان هەڵگرتنەوەی تۆپەکانە. ئێمە دوو سەتڵمان بۆتان داناوە و کۆمەڵێک تۆپی ڕەنگاوڕەنگیشمان داناوە، پێویستە لەسەر ئێوە کە بە زووترین کات ئەو تۆپانەی کە لەسەر مێزەکەن بیخاتە ناو سەتڵەکەی سەر دەستی. تێگەشتن؟ زۆر باشە. زیتەڵە؟ بەڵێ زیتەڵە گیان. تۆ کێ هەڵەبژێری لە گروپی شین؟ من لە گروپی شین هاژۆ هەڵەبژێرم. چەپڵەیەک بۆ هاژۆ. چەپڵەیەکی قایم بۆ هاژۆ. گروپی سووریش هاژۆ گیان. هانا چەپڵێکی قایم بۆ هانا. چەپڵەیەک بۆ هانا. دەست خۆش هانا گیان وەرە ئێرە. زیتەڵا با من هاوکاریان بکەم بۆی سەتڵەکە بخەنە سەر دەستیان. زۆر باشە. بەم شێوازە. زۆر باشە. دەست خۆش. یاریەکە بە باشی تێگەیشتون؟ ئامادەن؟ ئامادەن؟ یەک دوو سێ هاژۆ هانا هاژۆ هانا هاژۆ هانا هاژۆ هانا هەر بژی هاژۆ هانا دەی بەردەوام بە ئافەرین ئافەرین هاژۆ ئافەرین هانا ئافەرین ئافەرین هانا دەی هاژۆ بەردەوام بێ دەستە دەی هاژۆ هاژۆ خێراتر دەی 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 هانا دەی ئافەرین ئافەرین تەواوی کرد هاژۆ ئافەرین کەواتە کێ براوە بوو؟ بۆ گروپی خاڵێک بۆ گروپی شین هەر بژی هەر بژی چەپڵەیەکیان با بۆ ئێوەش بچنەوە شوێنەکانی خۆتان دەستان خۆش دەستان خۆش زیتەڵا گیان بڕۆین بۆ لای یاری داهاتوومان با بڕۆینە لای یاری سێمان. یاری سێمان کۆکردنەوەی پەرداخە. لەم یارییە ژمارەیەک پەرداخمان لەسەر مێزەکەتان ئامادە کردووە. هەر کەسێک بەشداری لەم یارییە کرد چاوی ئەبەسرێتەوە. ئەبێ بە چاو بەسراوەیی بە یەک دەست لە کەمترین ماوەیا بتوانێ هەموو پەرداخەکان بخاتە سەر یەک. بەڵام هەر پەرداخێکی کەوتە خوارەوە بۆی هەژمار ناکرێت. تێگەیشتن؟ تێگەشتن؟ تێگەیشتن؟ ماریا گیان زۆر باشە بەڵێ لە گروپی زیتەڵە شین گیان. کەسی هەڵبژێرە منیش لە گروپی سوور یەکێک هەڵبژێرم. من لە گروپی شین داریاس هەڵەبژێرم. چەپڵەیە بۆ چەپڵەیە بۆ داریاس. داریاس. لە گروپی سووریش لە گروپی سووریش کاکە شاد با بێتە ئێرە چەپڵەیە بۆ شاد. بەخێر بێ. زیتەڵا با من گیان. هاوکاریان بکەم. هاوکاریان بکە چاویان بەسەرەوە. هیچ دیار نییە؟ ئەی تۆ؟ تەواو. ماریا گیان. بەڵێ زیتەڵە تۆ ئامادەی؟ من زۆر ئامادەم. هاوڕێکانمان ئێوەش ئامادەن؟ ئامادەن؟ زۆر باشە. کەواتە با بڵێین یەک دوو سێ دەست پێ بکەن. داریاس داریاس شایەت شایەت. هەر بژی. ئافەرین ئافەرین. ئافەرم ئافەرم. داریاس شایەت. ئەم جارەیان گروپی سوور خاڵێکیان بۆ تۆمارەکرێ هەر بژی چاپڵەیەکی قایم بۆ گروپی سوور. هەر بژین ئێستا بچنەوە جێگاکانی خۆتان. ئێساش با بچینە لای یاری چوارەمان. زۆر باشە یاری چوارەممان چەقاندنی چیلکەیە ئێمە لێرەدا سنووقێکمان بۆتان دانانەوە لەناو سنووقەکەشە میزەڵانێکمان داناوە بەڵام پێتان ناڵێ میزەڵانەکەمان لە چ شوێنەکە داناوە هەروەها 25 چیلکەشمان بۆتان داناوە پێویستە هەر یەکێک لە ئێوە ئەو چیلکانە بچەقێنێ بەناو بۆکسەکەیە بەبێ ئەوەی میزەڵانەکە بتەقێ و هەروەها کێش زۆرترین چیلکەی چەقان ئەوە خاڵێکی بۆ تۆمارەکرێ تێگەشتن؟ دەست خۆش ماریا من لە گروپی سوور ژاری نەڵەبژێرم. چەپڵێک بۆ ژاری. منیش لە گروپی شین مەیل هەڵەبژێرم. چەپڵێکی قایم بۆ مەیل. هەر بژی بەخێر بن. بە شوێنەکانی خۆیان. ئامادە بە باشی تێگەشتون؟ ئامادەن؟ ئامادەن؟ کەواتە با بڵێین یەک دوو سێ ژاری ژاری مەین هەر بژی. دەی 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 بەردەوام بن ئافەرین. زیاتر بەردەوام دەی بەردەوام بن ئافەرین ئافەرین ژاری ئافەرین مەین ئافەرین. ژارین مەیل ژارین مەیل. دەی ئافەرین. بەردەوام بن ئافەرین هەر بژین ئافەرین ژارین هەر بژی مەیل. ژارین مەیلی. دەی دەی ژارین گیان بەردەوام بە. ئافەرم زۆر ئافەرین باش مەیل زۆر باش ئافەرین. هاتوون بەردەوام بن. دەی بە بڵاوی چیلکەکە بتەقێن ئافەرین. هەر وایان کردووە زیتەڵە هەر بژی. دەست خۆش. مەیلی ژارین مەیلی ژارین مەیلی. ئافەرین مەیلی ژارین ژارین مەیلی. زۆر زۆر باش هێناوتە. تۆش زۆر باش هێناوتە هەر دەی، دەی، بژی دەی. زۆر وریان زیتەڵە. ئافەرین هەر ڕاستە ئافەرین. دەی. ژارین ژارین مەیلی ژارین. ژارین مەیلی. زیتەڵە هەردووکیان بەیەکەوە تەواو بوون و هەروەها میزەڵانەکەشیان نەتەقاندووە. ئۆ بۆچی میزەڵانەکە زۆر بەقوەت وایە؟ هەر زۆر باشە. یەک چەپڵەی قایم بۆ خۆتە. کەواتە ماریا گیان ئەبێ هەر یەکە و خاڵێکیان بۆ بنووسی. زۆر باشە زیتەڵە. دەستان خۆش. ئێستاش گەڕێنەوە شوێنی خۆتان. ئێستاش ئەچینە لای بڕگەی سێیەمان. دەسا خۆش بڕگەی دووەمیشمان زۆر بە باشی تێپەڕان ئێستا لە بڕگەی سێمای یاری یەکەمان لە بڕگەی سێم یاری زار و ژمارەیە لە هەر گروپێکتان کەسێک یەتە ئێرە پێویستە لەسەر ئێوە چی بکەن زار هەڵبەن و ئەو سێگۆشەی بۆتان دەیانراوە بیجوڵێنن. لە زارەکە چ ژمارەیەکتان بۆ هاو پێویستە ئەوەنە جار بجوڵێی هەتا ئەگەیتە کۆتا ژمارە بەو شێوەیە چیتان لێیە ئەبنە خاوەنی خاڵێک باشە؟ تێگەیشتن؟ ئامادەن؟ لە هەر گروپە و با کەسێک هەڵبژێرین. لە گروپی سوور ئەژی گیان، کاکە ئەژی وەرە ئێرە. چەپڵێک بۆ ئەژی. منیش لە گروپی شین ئارتیکاس. چەپڵێکی قایم بۆ ئارتیکاس. دەستان خۆش. زیتەڵا با سەرەتا زارەکە هەڵبەن بزانم کامیان زۆرتریان بۆیەت بۆی لەوە دەست پێ بکەین. زۆر باشە هاوکاریان بکە. زۆر باشە ئێستا زارەکە بێنە تۆ هەڵی بە بزانم چەند بۆ دەرەچێت. ژمارە یەک. بزانین لە یەک کەمتر کێ یەنی. تۆ بڵێ هەبێ زیتەڵا؟ سفر. ژمارە شەش کەواتە لە ئەژیەوە دەست پێ ئەکەین. ئێ ئامادەن؟ جارە نابێ هەڵی بەی. وەستا با بڵێین سێ ئەنجا. ماریا گیان ئامادەی؟ من ئامادەم زیتەڵە گیان. ئامادەن؟ یەک یەک دوو سێ ئاژی ئارتیکاس ئاژی ئارتیکاس ئاژی ئارتیکاس هەر بژی ژمارە سێ ئافەرین هەر بژی ژمارە دوو ئارتیکاس ئاژی ئارتیکاس ئاژی ئارتیکاس ئاژی ئارتیکاس ئارتیکاس هەر بژی ژمارە چوار ئافەرین ژمارە شەش ئافەرین بەردەوام بە هەر بژی بەردەوام بە دووبارە ژمارە شەش ئافەرین زیتەڵا هەر بە ژمارە شەشەوە گرتویان هاوڕێیان. دووبارە ژمارە شەش ئافەرین ئەوەندەیان نەماوە هەر بژی ئارتیکاس ئاژی ئاژی ئارتیکاس ژمارە چوار دەی دەی ئافەرین هەر بژی ئاژی ئافەرین ئەوەنەتان نەماوە ئاژی ئارتیکاس ئاژی ئارتیکاس پێویستە تەنها ژمارە یەکی بۆ دەربچێت. بژیت ژمارە یەک. هەر بژی. هەر بژی. زۆر باشە کەواتە ئێستا خاڵێک بۆ گروپی شین. دەستی هەردوولاتان خۆش بێت. فەرموون بچنەوە جێگاکانی خۆتان. زۆر باشە کەواتە ئێستا ئەڕۆین بۆ لای یاری داهاتوومان. زۆر باشە ئێستا دەچینە لای یاریەکی ترمان یاری گۆڵکردن بە کیسەی لم ئێمە لێرەیە گۆڵێکمان هەیە یەکێک لە ئێوە دێتە ئەم شوێنەی کە بۆی دیاری کراوە دە کیسە لمیشمان هەیە پێویستە هەر یەکێک لە ئێوە ئەم یاریە ئەکا زۆرترین گۆڵ تۆمار بکات تێگەشتن؟ زۆر باشە من لە گروپی شین هاژۆ بانگەکەم چەپڵێک بۆ هاژۆ هەر بژی هاژۆ لە گروپی سووریش هەنا چەپڵێک بۆ هەنا. چەپڵێکی بۆ لەبەن و وەرێرە هەر بژی هەنا دەستان خۆش زۆر باشە ئێوە ئێرەتان بۆ دیاری کراوە ئەلێرە کیسە لمەکان هەڵێن پێویستە زۆرترین گۆڵ تۆمار بکەن بەڵام سەرەتا لە گروپێکەوە دەست پێکەین. با ئەمجارە گروپی سوور بێ قەیچێکە. زۆر باشە زیتەڵە. ئێ. گروپی سوور. ئامادەی. وەرە بۆ ئێرە. ئامادەن؟ هەنا. هەنا ئامادەی؟ یەک دوو سێ. هانا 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 هەر بژی گۆڵێکی تۆمار کرد. دەی دەی بەردەوامە. هانا هانا دەی دەی دەی. دەی. زۆر باشە. هەنا توانیتی یەک گۆڵ تۆمار بکات. کەواتە ئێستا ئەڕۆین بۆ لای هاژۆ. هاژۆ وەرە ئێرە. زۆر باشە. هاژۆ ئامادەی؟ یەک دوو سێ هاژۆ هاژۆ هەر بژی هاژۆ بەردەوام بە هەر بژی هاژۆ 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 زیتەڵە هەردووکیان یەک گۆڵیان تۆمار کردووە یەک گۆڵ بەڵێ کەواتە هەریەکیان و بوون بە خاوەنی یەک خاڵ زۆر باشە زیتەڵە گیان کەواتە توانن بڕۆنەوە شوێنی خۆتان. دەستان خۆش چەپڵێکی قایم بۆ خۆتان. چەپڵێک بۆ خۆتان. ئێستاش ئەچینە لای یاریەکی تر. یاری سێمان. یاری سێمەزان چییە؟ چییە؟ نازانم زیتەڵە تۆ پێیان بڵێ. پێم بڵێم. بەڵێ زیتەڵە گیان. باشە. یاری سێیەم وەکو نیشانەگرتنەوە وایە بەڵام بە تۆپ. لە هەر کۆمەڵە و کەسێک هەڵەبژێرین یەتە ئەو جێگایەی کە بۆی دیاری کراوە. ژمارەیەک تۆپتان پێ وابزانم 25 وایە ماریا؟ بەڵێ زیتەڵە گیان 25 تۆپە. 25 تۆپ بە دەستیەوەیە پێویستە بە زووترین کات زۆرترین تۆپ هەڵبەنە ئەو شوشەی بەرامبەرتان کە بۆتان دیاری کراوە باشە؟ تێگەشتن؟ ئێ لە گروپی سوور شاد شاد وەرە ئێرە. چەپڵەیەک بۆ چەپڵەیەک بۆ شاد. لە گروپی شینیش داریاس. چەپڵەیەک بۆ داریاس. ئەتوانی بەدەستەوە بگری ئەشوانی دایبنەی. ماریا گیان سەتڵەکانیان بەرێ. با شوێنەکانیشم بۆ دیاری بکەم. وەرە بۆ ئێرە. شوێنەکەی تۆ باشە تۆ وەرە پێشتر تۆزێک زۆر باشە. کە وتمان سێ ئەنجا دەست پێ بکەن باشە. ماریا. بەڵێ زیتەڵە. ئامادەی؟ زۆر ئامادەم. یەک. دوو. سێ. داریاس داریاس شادە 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 داریاس داریاس شاد. ئافەرم پێویستە بە وریاییەوە. دەی دەی دەی. هەر بژی. دەی دەی بەردەوام بن. هەر بژی. دەی. نەبوو. داریاس شادە داریاس شادە داریاس. زۆر بە باشی یاریەکەن زیتەڵە. ئاخر. دەی بەردەوام بن. ئەم جارە بۆ وردی سێری بکەن ئینجا هەڵی بەن. دەی دەی. ئافەرین بەردەوام بن. زیتەڵە تۆپەکان تەواو بوو بەڵام هیچ گۆڵێکیان تۆمار نەکرد. بەداخەوە کەواتە کەسیان نەبوون بە خاوەنی خاڵ. زۆر ڕاستە. چەپڵێکی قایم بۆ خۆتان و بچنەوە جێگاکانتان. دەستان خۆش. ئێستاش ئەچینە لای یاری چوارەم و کۆتایی. یاری چوارەممان و کۆتاییمان ئەمە یاریەکی زۆر خۆشە ئەزانن چییە؟ چییە؟ یاری دۆزینەوەی تۆپی کۆمەڵەکەی خۆتە. ئەم یاریە بە هاوکاری هەمووتان ئەکرێت، هەردوو کۆمەڵە بەڕیز لە تەنیشت یەک ڕائەوەستن، هەر کەسێکتان دەستی کرد بەناو ئەم شووشەیە چ تۆپێکت بۆ هات پێویستە بیخەیتە ناو ئەو بۆڕیەوە. ئەگەر ڕەنگی گروپەکەی خۆت بۆ هات ئەوە ئەتوانی جارێکی تر دەست بکەیتەوە بەناو شووشەکەیە، بەڵام ئەگەر بە پێچەوانەوە بوو ئەبێت بوەستی. هەر گروپێک زووتر بۆریەکەی پڕ کرد ئەوە ئەبێ بە خاوەنی خاڵێ. زۆر ڕاستە زیتەڵە. کاتە با هەردوو کۆمەڵەکە بێنێرەوە. گروپی سوور یەک چەپڵە بۆ خۆتان و وەرنێرەوە. گروپی شین چەپڵەیەک بۆ خۆتان و وەرنێرە. زۆر باشە بە ڕیز بوەستن ئەلێرەدا. ماریا گیان. بەڵام نێڵی تۆپەکان ببینن باشە خەمە نابێت زیتەڵە نایڵم ئێستا لە کێوە دەست پێ بکە زیتەڵە بە دڵی خۆ بەڵام با سەرەتا تۆپەکان تێکەڵ بکەم بۆی نەتوانن باسانی بەدەستی بێنن جوان بیشێوێنە تۆپەکان زۆر باشە دەی زۆر باشە ئەمنە جوان تێکەڵم کردووە زیتەڵە ئەی دەست خۆش زۆر باشە ئامادەن ماری ئامادەی؟ زۆر ئامادەم زیتەڵە. یەک دوو سێ فەرموو. گروپی شین گروپی سوور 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 گروپی شین هەر بژی زۆر باش یاریەکە ئازانن زیتەڵە. ئافەرین دەستان. گروپی شین گروپی شین گروپی شین گروپی سوور گروپی سوور من نایەڵم بیبینم زیتەڵە دەست خۆش نێڵی کەسیان بیبینن داریاس دەی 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 ئافەرین گروپی شین گروپی سوور گروپی شین گروپی سوور گروپی شین گروپی سوور گروپی شین هەر خۆیەتی لای تێک چوو زیتەڵە ئاساییە ئافەرین مەیلی گروپی سوور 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 هەر بژی زۆر بە باشی یاریەکە ئەنجامیان زیتەوە. دەی بەردەوام بن ئافەرین. گروپی سوور گروپی شین گروپی شین گروپی شین گروپی شین گروپی شین گروپی شین گروپی شین. ئافەرین بەردەوام بە. سەیری بکەیت. ئۆ. ئافەرین. هەر بژی. دەی. ئافەرین. ئەی، نەبوو. باشە. دەی. گروپی سوور گروپی سوور گروپی سوور گروپی سوور گروپی سوور نابێ سەیری بکەی. دەی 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 بەردەوام بە. ئافەرین دەیەم جارەش. ئۆی بەداخەوە. گروپی شین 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 گروپی شین. ئەوە هیچ نابینی؟ دووبارە دەی. دەی بەردەوام بە. هەر بژی گروپی شین توانیان بۆڕیەکە پڕکەن زیتەڵە. یەک چەپڵەی قایم بۆ گروپی شین. زۆر باشە. دەست خۆش چەپڵەیەکیش بۆ گروپی سوور. کەواتە ئێستا بەڕیز ئەلێرە بوەستن. دەستان خۆش. زۆر باشە. با من بڕۆمەوە شوێنی خۆم زیتەڵە. ئێ وەرەوە لای خۆم. با بیرمان نەچێ خاڵێک بۆ گروپی شین تۆمار بکەین. زۆر باشە. زیتەڵە با ئەنجامی یارییەکان ڕابگەیەنین بە هاوڕێکانمان. منیش پێم خۆشە بەڵام پێش ئەوەی ئەنجامەکان ئاشکرا بکەین با قسەیە لەگەڵ هاوڕێکانمان بکەین باشە؟ زۆر باشە زیتەڵە گیان. با بیرتان بێنمەوە ڕاستە ئەم یاریانە خاڵی لەسەر تۆمارەکرێ بەڵام لە لای ئێمە هەردوو لاتان براوەن و هەردوو لاتان ئەو بنە خاوەنی چی خەڵات لەبەرەوەی هەردوو لاتان بە گڕوتینێکی زۆر باشەوە بەشداری بەرنامەکەتان کرد. کەواتە با ئێستا گفتوگۆ لەگەڵ هاوڕێکانمان بکەین بەڵام با سەرەتا مایکەکان بهێنن. ئێ. زۆر باشە. چۆنی؟ باشم زۆر سپاس. ئادەی پێم بڵێ خوشک و برای لە خۆ بچووکترەیە؟ بەڵێ یەک دانم هەیە. یەک دانەوەیە چەند ساڵە؟ هەشت ساڵە. ناوی چییە؟ ژوان. ژوان کوڕە؟ نە کچە. کچە ژوان گیانە ئێکە ژوان کچە زیتەڵە. خۆشمەوێ. حەزەکەی ئەم یاریانەیە لەگەڵا بکەی؟ بەڵێ. ئاها یاریەکانمان ئاسان بوو؟ بەڵێ. ئەتوانی خۆشت لە ماڵەوە دروستیکەی وایە؟ هەنێکیان. ئەگەر پێویستە باوکاری بوو ئێمە شاوکاری تەکەین باشە؟ زۆر سپاس. ئەم یاریانە بکەن باشترە وەک لە یاری مۆبایل و تابلێت و ئایپاد وایە؟ بەڵێ. ئافەرین ئەی سوودت لە ڕۆژەکە و بینی؟ بەڵێ زۆر سوودم لێ بینی. خۆش زۆر دڵخۆش بووین کە هاتی بۆ ئێرە. زۆر سپاس. بە قوربانم مادی هاوڕێکی دواترێ چۆنی؟ باش. ناوت چییە؟ شاد. شاد؟ ئەمڕۆ شادی؟ ئەمڕۆ شادی؟ بەڵێ. یعنی دڵخۆشی؟ بەڵێ. پێم خۆش بوو کاتی بۆ بەرنامەکەی ئێمە؟ بەڵێ. سوود لە بەرنامەکانی ماوەی مناڵانی کورسات ئەبینی؟ بەڵێ. بەرنامەکانمان هەمووی سەیرەکەی؟ بەڵێ. ئەی ئافەرین هەر بژی. مایکەکە بە باوەڕەکەی ترێ. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. هەر بژی. زۆر سپاس. پێم بڵێ یاریە کوردەواریەکان چی و چی ئەزانی؟ هەنێکیان. وەکو چی؟ فڕی وازانی؟ زۆر نا. ئەی چاوشارکێ؟ بەڵێ. ئەی چیتر ئەزانی؟ چاوبەستنەوە. چاوبەستنەوە. بەڵێ. ئەوەش یاریەکی خۆشە وایە ماریا؟ بەڵێ زیتەڵە. ئێ باشە ئەم یاریانە لەگەڵ کێکەی؟ خوشک و براکەم. ئێ ئەبێ کاتێک کە کەش و هەوا گەرمە ئێمە یاری بکەین؟ هەنێ جار. نا ها بۆ نمونە کاتی سەعات سێی نیوەڕۆ دووی نیوەڕۆ ئەبێ ئێمە یاری بکەین؟ نەخێر. بۆچی؟ چونکە لە چێ نەخۆشکەین. ئەی ئافەرین هەر بژی. مایکەکە بە باوڕێکی ترێ. چۆنی؟ باشم. ماندوو بووی ئەمڕۆ؟ بەڵێ. بە یاریەکانمان چێژی هەبوو؟ بەڵێ. ئەی باشە لەو بڕوایەی ئێوە گروپ ئێوە براوە بن یان گروپی شین؟ گروپی شین. ئەی باشە پێو ناخۆش نییە گەر ئەوان براوە بن؟ نەخێر چونکە ئەم یاریە بەس بۆ بەشداری کردنە. ئەی ئافەرین بۆ خۆشیە وایە؟ بەڵێ. گرنگ ئەوەیە چێژتان لێ بینی بێ. بەڵێ. هەر بژی دەستان خۆش چەپڵێ بۆ ئەو گروپەی هاوڕێتان لێ بن گروپی شین. دەستان خۆش هەر بژی. زۆر باشە. با بچینە لای گروپی شینیش. چۆنی؟ باشم. سوودت لە یاریەکان بینی؟ بەڵێ زۆر زۆریش. کام یاریە و بەلاوە خۆشتر بوو؟ وەڵای زیاتر یاری یەکەم. یاری یەکەم؟ بەڵێ. خستنی ڕەنگەکان. بەڵێ زیتەڵە ئەوی بەلاوە خۆشتر بوو. زۆر باشە. حەزەکەی لە ماڵەوە یاخود لە قوتابخانە لەگەڵ هاوڕێکان تا ئەم یاریانە تاقی بکەیتەوە؟ بەڵێ زۆر زۆریش یاریەکی زۆر خۆشن. زۆر باشە. هەر بژی. مایکەکە بیە بە هاوڕێکە و چۆنی؟ باشم زۆر سپاس. چێژ لە یاریەکان بینی؟ بەڵێ زۆر. باشە بەڕای تۆ ئەم یاریانە سوودیان زیاترە یاخود تابلێت و مۆبایل و ئایپاد؟ ئەم یاریانە سوودیان زیاترە. زۆر باشە ئافەرم چەپڵەیەک بۆ ئەم هاوڕێمان. دەست خۆش. بێ بە هاوڕێکەی دواترت. چۆنی؟ باشی. ئێ گۆرانیەکمان بۆ بڵێ. جوانە. پێم بڵێ. حەزەکەی ببی بە پێشکەشکاری ماوەی مناڵان؟ بەڵێ. حەزەکەی ببی بە پێشکەشکاری ماوەی مناڵان؟ بەڵێ. حەزەکەی چ بەرنامەیەک پێشکەشکەی؟ وەڵای بەرنامەی یاریکردن. واتە ئەم بەرنامەی من دەتوانم؟ بەڵێ. حەزەکەی ئەم بەرنامەیەمان بەردەوام بێ؟ بەڵێ. کەواتە هانی هاوڕێکانی شەی کە سەیری ماوەی مناڵانی کورسات کەن و بێن بەشداری ئەم بەرنامانە بکەن. بەڵێ. هەر بژی دەست خۆش ئافەرین. ئێ چۆنی؟ باشم. باشی؟ ئەوە تۆ لە کوێی؟ لێرەم. چەند وەختە ناتی بۆ بەرنامەکەمان؟ وەڵی تر چزانم. بۆ نەگونجا؟ نەوەڵا. ئەی حەزەکەی بەردەوام بی بۆ بەرنامەکانمان؟ بەڵێ. ئەی بەرنامەکانی دادە تەوارە بینی؟ بەڵێ. ئەی چیرۆکەکانی داپیرە؟ زۆر خۆشن. ئەی بەرنامەی ڕەنگەکان؟ ئەی بینم. ئەی باشە شتێکی ترێ لێ پرسم. بەڵێ. من ئەبینی کە ئەچم بۆ گەشت و سەیران بۆ گوندەکان؟ بەڵێ. خۆشە کە مناڵانی گوندەکان ئەبینی؟ بەڵێ. ئێ شارەزای ناوچەکانی کوردستان بووی بە بۆنەی بەرنامەکانمانەوە؟ بەڵێ. ئافەرین. ئەی باشە بەرنامەی ئەمڕۆمان خۆش بوو؟ زۆر. دڵت خۆش بوو کە بەشداری و کرد؟ بەڵێ. ئەی باشە پێم بڵێ ئەگەر گروپی سوور براوە بوون تۆ بێتاقەتە بی؟ نەخێر. بۆچی؟ چونکە یاری بردنەوە دۆڕاندنیشی تیایە. ئەی ئافەرین ئێوەش دڵتان گەورەیە وایە؟ بەڵێ. دەکەواتە ئێوەش چەپڵێ بۆ گروپی شین لێبەن. دەستان خۆش. زۆر باشە زیتەڵە گیان ئێمە لێرە هەردوو کۆمەڵمان براوەن لەبەرئەوەی زۆر بە باشی یاریەکانیان ئەنجامیە و زۆر بە باشیش پرسیارەکانیان وەڵام یایەوە. زۆر ڕاستە. کەواتە هەردوو کۆمەڵە خەڵات وەرەگرن بەڵام با سەرەتا ئەنجامی یاریەکان ڕابگەیەنین. ئەدێ تەتەتەتەن. تەرەرەرەن. خاوەنی زۆرترین خاڵ گروپی شین. چەپڵەیەک بۆ خۆتان. چەپڵەیەکیش بۆ چەپڵەیەکیش بۆ گروپی سوور. زۆر باشە. ئافەرین. هەر بژی. ئێوە زۆر باش بوون. زۆر باش بەشداری یاریەکەتان کرد دەستی هەردووکتان خۆش بێ دەستی هەردوو کۆمەڵەکە خۆش بێ ئەمڕۆ کۆمەڵێ یاری پڕ وزە و پڕ گوڕوتینی خۆشمان کرد زۆر دڵخۆش بووین لەگەڵ ماریای هاوڕێمان کە ئێوەمان لەگەڵا بوو زۆر ڕاستە زیتەڵە. ئینجا ماریا گیان بەڵێ، بیریشمان نەچێ زۆر سوپاس بۆ سپۆنسەرەکانمان خنجیلە و ژیکەڵە زۆر ڕاستە بۆ زیتەڵە. دابینکردنی خەڵاتەکانیان ئێ، پێیان ئەگەر بڵێن لە کوێیە و نیشانەکەیان پێیان زیتەڵە؟ بڵێم؟ بەڵێ پێیان بڵێ. باشە خنجیلە و ژیکەڵە شەقامی بازنەی مەلیک مەحمود بەرامبەر پارکی مەلیک مەحمود ئینجا ئەگەر بە ناوی ئێمەشەوە بڕۆن بڵێن دادە ماریا و زیتەڵە ناردویانی شت کڕین ئەو کاتە داشکاندنیشتان بۆ کەن سوپاس بۆ دیاریە جوانەکانیان. ماریا باشە بەڵێ زیتەڵە. لێرەیا کۆتایی بە بەرنامەکەمان بێنین. بەڵام با سەرەتا بیرمان نەچێ خەڵاتەکان بۆ هاوڕێکانمان بێنین. ئا خەڵاتەکانیان بەرێ. زۆر ڕاستە. بەڵام زیتەڵە با بیرمان نەچێت بۆ ئەو هاوڕێیان کە هانی هاوڕێکانی ترمانیانە گۆڤارمان بۆ ئەوانیشدا ناوە. کەواتە سوپاس بۆ گۆڤاری پەپولە ڕێکخراوی مناڵپارێزی کوردستان ژمارەیەک گۆڤاری بۆ ئەوانیش ناردووە کەواتە باوانیش بێبەش نەبن لەو دیاریە فەرموو بیان نەرێ. زۆر باشە زیتەڵە گیان. زۆر باشە زیتەڵە. کەواتە با ماڵاوایی بکەین لە هاوڕێکانمان. دەستی هەموو لایەکتان خۆش بێ کەواتە ئێستاش کۆتایی بە بەرنامەیەکی تری من دەتوانم دەهێنین تاوەکو بەرنامەیەکی تر بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.